بەڕێز کاوا هەنگەری بەرپرسی تۆڕی نەدای زاگرۆس لە برۆکسلەوە لەسەر بابەتە لەگەڵمانە. کاکاوە سوپاس بۆ ئامادەبوونی بەڕێستان. بەخێر بێن. ئەوروپا ئەتوانێت چی بۆ ئوکرانیا بکە؟ وێڕای سڵاو و هەماندونوبنی لە خۆت و هاوکاران و سڵاو لە بینەران. ئوروپا هەستی بە مەترسیەک کردو، ینی دەتوانین ئاوا بڵین کە گۆڕانێک هاتوتە پێش هەم لە ڕۆژهەڵاتی ئوروپا بە دوای ئەو هێرشی رووسیا بۆ سەر ئۆکراین و هەم بە دوای ئێستاکە هاتنەوەی سەرکاری پرەزیدنت ترامپ هەستی بە مەترسیەک کردووە کە پێی وایە ئەمریکا وەکو هاوپەیمانێکی استراتیژیکی دێرین کە بەتایبەت لە چەندەی ڕابردوودا هەمیشە هاوپەیمان بۆ لەگەڵ ئوروپا و تەکمیلکەری یەکتر بوون. ئێستا پرەزیدنت ترامپ ڕێچکەیەکی دیکەی گرتوتە بەر ئەو مەترسیە. ماکرۆن زۆر بە ڕاشکاوی باسی دەکات کە پێی وایە ئەمریکا خەریکە خەتەکەی دەگۆڕێ بەنسبەت ئەو خەتەی کە پێشوو ئەمریکا هەیە. بۆیە پێیان وایە کە لە دەواازەیەکەوە بە نێوی ئۆکراین بدەوێ بڕوان ئەمنیەتی ئوروپاوە، چون بەحسی تەنیا شەڕێک لە نێوان ئوکراین و رووسیەدا نیە، بەڵکو نزیک بوونەوەی یا جۆرێک قەرارداد و تەوافق لە بینی پرەزیدنت ترامپ و پوتینیشدا هەیە. ئەوە بۆ ئەوان کەمێک قورسە ئەگەر رووسیا و ئەمریکا بتوانن لێک نزیک بنەوە و ئەوەی کە پرەزیدنت ترامپیش بە ئاشکرا باز لە جۆرێکی دیکەی تەعامل لەگەڵ شەڕی ئوکراین و رووسیا دەکا، ینی ئەو هاوکاریانەی قەتع کردووە دی نایهوێ ئیدامەی بداوەتە ئەوە شوێندانەر دەبێت لەسەر چۆنێتی بەرگریکردن و شەڕ لەلایەن ئوکراینەوە بەنسبەت جلهێزێکی وەکو رووسیەوە. ئەمانە کۆمەڵێک شتن کە لە ڕووی ئەمنیەتیوە، لە ڕووی بەرگریەوە، لە ڕووی نظامیەوە، لە ڕووی سنوورەکانەوە، سنووری ینی ئەو سنوورانەی کە بەتایبەت باری ژیۆپۆلیتیکیان هەیە بۆ ئوروپا. ئەم ئوروپای نیگەران کردو. بۆیە ئێستا لە فکری ئەوەدا هەن کە بیر لەوە دەکەنەوە کە خۆیان بەهێز بکەن دانانی بڕی 800 ملیارد دلار بۆ بەشی بەرگری لە ئوروپا. ئەمە باس لە فازێکی نوێ دەکا، ئەمە باز لەوە دەکات جێڕانەوەیەکە لە گۆڕانکاریەک کە هەستی پێکراوە، چ لەلایەن یەکێتی ئوروپاوە هەم بەنسبەت ئەو سیاسەتەی کە پرەزیدنت ترامپ بەنسبەت ئوروپا و رووسیا و باقی جەهان گرتوویەتە بەر. باشە کاکاوە، ئەوروپا ئەتوانێت بۆشایی و فەراغی ئەمریکا لە شەڕی ئۆکرانیا پڕ بکاتەوە؟ ئوروپا یەکەمەوەی کە ئوکراین لەبەرەوەی کە هاو سنووری بەرحاڵ ئوروپایە، ئوکراینی و ڕۆژهەڵاتی ئوروپایە، بە جوورێک ناتوانین لەگەڵ ئەمریکا هەڵیان سەنگێنین، چون ئەمریکا بەرحاڵ زۆر دوورە لە ئوکراین. ئەو کێشانی کە ئوروپا بەنسبەت ئوکراینەوە هەیەی لەو شەڕەدا ئەو کێشانە ئەمریکان نیەتی. بەڵام بۆچینە من پێم وابێ یەکێتی ئوروپاش توانای ئەوەی هەیە کە ئەگەر ئەو بەرنامە ڕێژەیە کە کراوە تا ئێستا هەم یارمەتێکی یەکجار زۆر دراوە، هەم ئەو بڕەپارەیە کە باز لە 800 ملیارد دلار دەکەن، پێم وابێ دەتوانێت شوێندانەر بێت لە گۆڕینی سیستمی دفاعی و بەرگری و توانای بەرگری یەکێتی ئوروپا. بەڵام یەک شتی دیکەش هەیە، من پێم وابێ ئەوە بەکەمی باز دەکرێت. من پێم وانەیە ئەمریکا وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاوە یا بە تایبەتی پرەزیدنت ترامپ بتوانێت ئاوا بەڕاحەتی یا بیهێوێ ئاوا بەڕاحەتی ئەم هاوپەیمانی پێشوویە لە بینی خۆیان و یەکێتی ئوروپادا بپچڕێنێ یا بیپسێنێ. من پێم وابێ دروستە هەندێک کێشە و ئاڵۆزی و هەراوهوریا دێتە گۆڕێ، ئەماڵە نەهایەتدا وانییە کە پرەزیدنت ترامپیش ئوروپا فڕێدا بۆ پوتین. لە ڕووی پێم وابێ لە ڕووی لۆجستیکیەوە، لە ڕووی توانای نیزامیەوە بەڵێ ئوروپا توانای ئەوەی هەیە بە باوەڕێ من کە بەرگریەکی باش لە ئوکراین بکە. بەڵام مەسەلەکە ئەوەیە کە ئوروپاش نایە ئەو شەڕە درێژەی هەبێ، ینی مەسەلەی ڕێککەوتنی بینی رووسیا و ئوروپاش دای. باشە ئەوە شتێکێکە بێ لە پرسیارەکانم، بەڵام ئەم بەدەمەوە هاتن و پشتیوانی ئەوروپا بۆ ئۆکرانیا
ینی ترسە لە دروستبوونی مەترسی لەسەر ئاسایشی ئەوروپا ئەمە ڕوونە، بەڵام ئەمەش وا ناکات یعنی هەڕەشەی رووسیا بەرامبەر ئەوروپا زیاتر بێ. لێرەدا ڕۆڵی ئەمریکا زۆر گرنگە، من بۆیە باسم ئەوە کرد. ئەگەر پرزیدنت ترامپ بەڕاستی بی هەبێ هەر ئەو خەتە یا ئەو لاینەیەکی ئێستا گردوویەتی بیباتە پێشێ، احتمالی ئەوەی کە رووسیش هێز بگرێ بەرامبەر بە ئەوروپا و بە تایبەت لێرەدا ئوکراین زۆرە. بەڵام ئەگەر ینی کۆمەلگای سیاسی ئەمریکایی، کۆنگرێ ئەمریکا، ئیدارەی ترامپ ئەو مجموعەیەک پێکەوە کۆمەڵێک پێکەوە لەسەر لەگەڵ یەکتر بەراوردیان بکەین، ئەگەر وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا بەڕاستی نیازی ئەوە بێکە ئاوە بە خەستی خۆڵی و بە ڕووتی ئوروپا بەجێ بێڵێ، بەڵێ ئەو دەم رووسیا هێزێکی زیاتر دەگرێت بۆ ڕوبەڕووبەنەوە لەگەڵ ئوکراین. بەڵام من پێم وانەیە ئەمریکایەکان ئیجازە بدەن، کۆنگرێ ئەمریکا ئیجازە بدا کە بەو شێوەیە ئوکراین بەتەنیا بەجێ بێڵن و بیدەنە دەست زلهێزێکی وەکو رووسیا. زۆر باشە. چارەسەری شەڕی ئۆکرانیا ینی بە پشتیوانیکردنی ئۆکرانیا لە دژی رووسیا، ئەمە کە لەلایەن ئەوروپاوا کرێت، ینی ئەوروپا ئەوێت شەڕ بەردەوام بێ یاخود دەیەوێت شەڕ بوەستێ؟ دوو حاڵەتە. وەختێک کە کاتێک رووسیا هێرشی کردە سەر ئوکراین، یەکێتی ئوروپا بە تەواوەتی لە پشت ئوکراین بوو و دەستپێکردنی شەڕێکی بە قەولی لای خۆمان گیانانە و تەواو عیار بە دژی رووسیا، چون رووسیان بە کەسێک بەلایەنێک دەزانی کە یاسانی و دەوڵەتەکانی پێشێل کردو، هێرشی کردوتە سەر وڵاتێکی ئوروپایی و پرەنسیپە جیهانیەکانی پێشێل کردووە. بەڵام ئێستا دوای ئەو ماوەیە کە لەو شەڕە تێپەڕ بووە، نا ئوروپاش پێی وایە کە دەبێت سڵح بکرێت، بەڵام ئەو ئاشتیەی کە یا ئەو ڕێککەوتنی کە ئەوروپا بە دواوەیەتی لە بینی رووسیا و ئوکرایندا هەندێک جیاوازی هەیە لەگەڵ ئەوەی کە ئەمریکا دەیهەوێ. ئەم یەکێتی ئوروپا ئەگەر باز لە تەوافق و ئاشتی لە بینی رووسیا و ئوکرایندا دەکا، سنوورەکانی خۆشی لەبەر چاوە، وەزعیەتی ئەمنیەت و ئاسایشی خۆی بەنیسبەت هێزی نظامی و ئەتۆمی رووسیەش لەبەر چاوە. ئەوەش دەبینێ کە سەر سنووری رووسیەوە خەریکە باز لە پرۆسەی ئاشتی دەکا. مەسەلەی ئەمنیەتی جێگیر و بەردەوام لە سنوورەکانی ڕۆژهەڵاتی ئوروپا بۆ ئەو گرنگی هەیە، بەڵام ئەمە بۆ ئەمریکا وانێ. بۆیە ئەو ئاشتی ڕێککەوتنەی کە یەکێتی ئوروپا بەدواوەیەتی چ لە ڕووی ژئۆپۆلیتیکەوە، چ لە ڕووی ئەمنیەتی و ئاسایشەوە، چ لە ڕووی توانای نزاییمەوە، چ لە ڕووی گارانتی بەردەوام بوون ئاشتیەوە چاو لە مەسەلەکە دەکا. بەڕێز کاوە ئاهەنگەری بەرپرسی تۆڕی نەدای زاگرۆس لە بڕۆکسلەوە، سوپاس بە ئامادەبوونی بەڕێستان، بەخێر بێت.